عراق یەکەمین فستیڤاڵی هونەری خۆی لە هۆڵی چالاکیی قوتابخانەکان ڕێخست کە تایبەت بوو بە خستنە ڕووی ڕۆڵی هێزی پێشمەرگە و سەرکەوتنەکانی دژ بە تیرۆریستانی داعش و پاراستنی پێکهاتەکانی کەرکووک. لەو فستیڤاڵەدا کە ژمارەیەک لە لێفسراوانی حزبی و حکومی ئامادەی بوون، دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک ڕایگەیاند ئەمڕۆ لەو بۆنەیەدا ڕۆڵی پێشمەرگە و سەرجەم هێزە ئەمنیەکانی دیکەی شارەکە بەرز دەرەخێنین لە پای ئەو قوربانیدانە و سەرکەوتنانەی بەسەر تیرۆریستانی داعشدا ڕوونیشی کردوا. لسایی هزی پیشمرگدا با آزادی بونو مراسی مکان من انجام دادین وچی هاوکاری کردن و پالپشتی کردنی خلچی کرکوک لە هزی پیشمرگا هاوکاری سرچیا بو اوی شکل دا مرامی گلاوی تاریک پرستان بین نو سرجم پیکاتکان لبونکان انده مراسیم رک بخنو خوشکان اندر برنو امش دگرت و بو هزی پیشمرگا و سرجم هزا امنکان که قارمانانا برگری لشارکه و دانشتوانکی دکن بیا جوازی که و بچای خودان بینیتان کرد عرب ترکمان همو بیک و آلای یکتری کردو آشور اما دل خوش کرده ام کرکوکا به بم شوی بمینیت و به هستریش به امبرایتی لناو که کاتکانی کرکوکا هیا بله من برای من لناو فرمانگا حکومی کانا اما هیا بلام اما هیوادارین به هستر بیو بتوتر بیو هلا فستیڤاڵەکەدا بەشداربووان چالاکیی جۆراوجۆران پێشکەش کرد کە گوزارشتیان لە سەرکەوتنەکانی هێزی پێشمەرگە و بەرگریکردن لە خاک و نیشتیمان دەکرد. هاوکات چەندین چالاکیی هونەری نمایشکرا کە هێمایەک بوو بۆ زیاتر پتەوکردنی برایەتی و پێکەوە ژیانی نەتەوەکانی شارەکە. ئامادەبوانی فستیڤاڵەکەش وێڕای ئەوەی سەرکەوتنی فستیڤاڵەکەیان پیرۆزکرد ڕۆڵی هێزی پێشمەرگەشیان بەرز نرخان لە پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان و بەرقەراربوونی ئەمن و ئاسایشی شارەکە. ام فستیڤاڵە فستیڤاڵی یەکەمی سەندیکای هونەرمەندانی عێراق لقی کەرکووک بە هەمامەنگی لەگەڵ بەرەوەراتی گشتی پەروەردەی کەرکووک و قوتابخانەکانی کەرکووک بە هەموو قوتابخانەکان خوێندنگەکان ترکمانی کوردی عەرەبی هەڵستان بووە ئامادەکردنی ئەم فستیڤاڵە و ناوی فستیڤاڵەکەش ئەمساڵ فستیڤاڵی ڕێزلێنان بوو لە ڕۆڵی پێشمەرگا لە دەوری پێشمەرگا لە قارەمانێتی پێشمەرگا لە جیانبازی پێشمەرگا لە پاراستنی کەرکووک وەکو بینیشتان فستیڤاڵەکە فستیڤاڵێکی مەزیج بوو لە هەموو نەتەوەکان لە کورد لە عەرەب لە ترکمان کە تەعمیری لەوە کرد هێزی پێشمەرگەی کوردستان هێزێکی پارێزەری کوردستان و پارێزەری کەرکووکشە بە هەموو پێکهاتەکانەوە بەبێ جیاوازی ئێمە وەک نیقابەی پەنانی عێراقیم پەرا کەرکووک ئەمە بۆ یەکەم جارتاییمان ئەم مێرۆجانی فستیڤاڵە پێشکەشکەین بەم هونەرمەندانە من زۆر زۆر بە سەرکەوتی پێزانم لەبەرەوەی بە سەرپەرشتی برای بەڕێزمان بۆ دکتۆر بەڕیعەتی دکتۆر نەجمەدین بۆ ئەم مێرۆجانە ئۆپەرێتە و هیوادارم هەموو لایەک بەدڵیان بێ سازدانی بۆنە و مەراسیمەکان لە کەشوهەوایەکی ئازاددا و بەشداریکردنی نەتەوە جیاوازەکانی شارەکە لە بۆنەکاندا ئەو ڕاستیە دەسەلمێنێت کە لەسایی هێزی پێشمەرگەوە ئازادی دەستەبەر کرا و ئەمنیەت و ئاسایشی شارەکە بەرقەرارە هەر بۆیە سەرجەم نەتەوەکان لە بۆنەکانیاندا ستایشی ڕۆڵی هێزی پێشمەرگە دەکەن و چالاکیی جۆراوجۆر پێشکەش دەکەن لەسەر هێزی پێشمەرگە پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک نمیانی کۆنفرانسی پلاتفۆرمی دامەزراندنی ڕێکخراوی دابڕان بەرەو ڕۆشنبیریا و چەرخ کە لە شاری سلێمانی بەڕێوەچوو مەلا بەختیار لێپرسراوی دەستەی کارگێڕیی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند